پاککردنەوەی شوێنە گشتییەکان، گەڕاندنەوەی باڵندە و سمۆرە بۆ ناو سروشت، بڵاوکردنەوەی پەیامی پاراستنی ژینگە، چالاکی قوتابیانی قوتابخانەی ڕۆزی تایبەت بوو لە ڕۆژی ژینگەی هەرێمی کوردستان. ئەوان بە دەستە وردیلەکانیان پاشماوەی ئەو گەشتیارانەیان پاک دەکردەوە کە سەردانی پارکی هەواری شاریان کردبوو. بەدەم هەناسەبڕکێ و سڕینەوەی ئارەقی سەر ڕوومەتیان، داوایان لە هاوڵاتیان دەکرد کە ژینگە بپارێزن. ئەمەوێت کە ژینگە بپارێزێت و ئەم ڕۆژەمان هاتوین لە قوتابخانەکەمان ئەم شوێنە پاکەینەوە بە بۆنەی ڕۆژی ژینگە بۆ ئەوەی هاوڵاتیان فێر بن کە ژینگە بپارێزن. بەشکم هاوڵاتیان سوود مند بن لەمانە جارێکی تریش ژینگەکەمان پیس نەکەنەوە. هەموو ئێمە بە شتێکی خۆمان هاتوین بۆ ئێرە ژینگەی کوردستانەکەمان پاکەکەینەوە و هەروەها داواکەین کە ئیتر نەک مناڵێک شتێک شت فڕێ نەدانە سەر عرز و تەنەکە خۆڵیش کرا بۆ ئەوەی شتەکان خۆڵ و خاشاکەکان بکەنەوە ناو تەنەکە خۆڵەکە هیوادارم ئەم ئامۆژگاریانەی من سوودی لێ وەربگرن. ئەمڕۆ هاتووم بۆی پیشانی خەڵکی بەم چۆن ژینگەی خۆیان ڕابگرن، ژینگەی کوردستان ڕابگرن، ئینجا هەچ کەسێک شتێکی پیسی پێ بوو لە هەموو شوێنێ سەلەی خۆڵ هەیە با بیخاتە ناو سەلەی خۆڵەوە باشترە بۆی ژینگەکەمان پیس نەبێت. ئێمە هاتووین بۆ ئەوەی پاکردنەوەی ئەم ژینگەیە بکەین کە کارێکی باش بە وڵاتەکەمان ئەگەین، هەروەها بەردانی کۆترەکان کە لە کە کڕیمان ئەیانخەینەوە ناو سروشت. مامۆستایەکی سەرپەرشتیاری قوتابیان دەڵێت، پێویستە هەر مرۆڤێک لە سەرەتاوە لەگەڵ پاکڕاگرتنی ژینگە ڕابهێنرێت، چالاکێکی ژینگەش بە گرنگییەوە باس لە ڕۆژی ژینگەی هەرێم و کاریگەرییەکانی لەسەر تاکی کوردی دەکات. مناڵەکان لەم ڕۆژەیا خەریکی پاککردنەوەی ژینگەکەن وەک خۆتان ئەبینن و دوا ئەوەش چەند باڵندە و تسمۆرە و ئاژەڵە کێویەکانمان هێناوە کە نزیکی 100 بەرەو سەرەوەی کە لێرە ئازادیانەکەین و من ئامانجمان لەوە لە قوتابخانەی من ئامانجمان لەم ئیشە ئەوەیە کە ئەم مناڵانە ژینگەیان خۆش بێ و جارێکی تر لەگەڵ ژینگەیا ئاش بنەوە ئەو مناڵی کە ئێستا خەریکە بە دەستکێش و بە عەلاگە ژینگەکە پاکاتەوە جارێکی تر ئەم مناڵە شتێک فڕێ نایەتە سەر زەویەکە چونکە ئەمە ئەبێت بە یادەوەریەک لە زهنی ئەم مناڵانەیە و جارێکی تر ئەم مناڵە دڵی نایە چڵی دارێ بشکێنێ ئەم وڵاتە بە وڵاتی خۆی دانێ ئەم ژینگەیە بە ژینگەی خۆی دانێت. ڕۆژی ژینگەی هەرێم گرنگی ژینگە هەمومان نەیزانین ژینگە کە ڕۆژی ژینگەی هەرێمیش بۆ بۆیە بۆ ناوە ناونرا ئەو کاتە وەزارەتی ژینگەی ئەو کات لە ساڵی 2000 پرۆژەیاسایەکیا بە پەرلەمانی کوردستان کە ڕۆژی بردومانکردنی دۆڵی باریسان شێخوەسانان بە چەکی کیمیای لەلایەن ڕژێمی بەعسەوە بکرێ بە ڕۆژی ژینگەی هەرێم بۆ بەرەنگابوونەوەی ئەو جۆرە چالاکیانە و بەرەنگاربوونەوەی چەکی کیمیایی کە کاریگەریکی نەرێنی زۆر خراپی ئەبێتە سەر ژینگە. وەک پەیامێک دژی کیمیاوی بارانکردنی ناوچەکانی بالیسان و شێخ وەسانان لە 16 ی نیسانی 1987 لەلایەن فڕۆکە جەنگیەکانی ڕژێمی بەعس کە بەهۆیەوە زیاتر لە 200 هاوڵاتی شەهید بوون لە کابینەی پێنجەمی حکومەتی هەرێمی کوردستان لەسەر دەستی دارا محەمەد ئەمین یەکەم وەزیری ژینگەی حکومەتی هەرێم لەسەر پشکی کۆمەڵی ئیسلامی 16 ی نیسانی هەموو ساڵێک وەک ڕۆژی ژینگەی هەرێم دیاریکرا. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.